تەکنۆلۆژیا لە تەواوی جیهاندا لە ئێستادا بووەتە وەسیلەیەکی گرنگ کە لە کاروباری ڕۆژانەماندا بەکاری دێنین و زۆر جار بۆ زۆر بابەتە گەورەکان و وڵاتە پێشکەوتووەکان بەهۆی تەکنۆلۆژیاوە پێشکەوتون بەڵام ئەم جارە باز لە سوود وەرگرتن لە تەکنۆلۆژیا لە گرنگتر تۆڕی کۆمەڵایەتی و سۆشیال میدیا دەکەین لە بەدەستهێنانی هەلی کار کە زۆرجار کەسانێک هەن لەوانەیە توانایەکی باشیان هەبێت لە زوو فێربوونی و بابەتانەی کان بە تایبەتی بواری تەکنۆلۆژیا بەڵام دەرفەتێکی وایان بۆ نەڕەخساوە کە ئەو زانیاری یاخود ئەو زانستی هەیەە لە ڕێی تەکنۆلۆژیاوە هەلێکی کار بەدەست بزانانی ئەو ڕێگانە چین و ئەو شێوازانە چین کە کەسێک بێت هەلێکی کاری دەستکەوێت لە ڕێگەی تەکنەلۆژیاوە گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵمانە بەڕێز کاک فواد زادە پسپۆڕی تەکنۆلۆژیا و زانیاری. کاک فواد سڵاوی خوا لێبێت سپاس بۆ ئەم دەرفەتە. سڵاوی خوای لە تۆ لە بینەران و لە بیسەران و لە هەموو لایەکی خەڵکی ئەم کوردستانە و ئەم زەویە. سپاس بۆ جەنابتان و سپاس بۆ ئەو مێوانداریەتان. زۆر سپاس دەکەین کاک فواد ئەگەر باس لە گرنگی تەکنۆلۆژیا بکەین لە ژیانماندا ئایا تەکنۆلۆژیا چ گرنگیەکی هەیە لە ژیانماندا؟ بەڵێ بەڵێ ڕاستی وەکو تەکنەلۆژیا کە نزیکەی ئەوە بڵین ئەو بیسی ساڵی ڕابردوو تەکنەلۆژیا بە شێوازێک کە هاتوتە ناو ژیانمان کە ناتوانین دەستبەرداری ببین بۆیە پێویستە لەسەر هەموو تاکەکی سەر ئەم زەویە پێویستە بەرەبەرە پەرە بە خۆی بداتن و بتانی ئەم زۆرە تەکنەلۆژیا نوێ بەکاربێنێتن و وەکو ئەوەی کە تە بەردەوام بیتن و لەسەر ئەو گۆڕانکاریانی کە بەردەوام ڕوودەداتن لەسەر جیهاندا پێویستە لەسەر هەم تاکەکی بڵێن سەر ئەم زەویە خۆی ڕابینیتن و لێ ڕابینیتن و فێرە ئەو زانستە نوێی بکاتن و بە تایبەتی زانستی تەکنەلۆژیای زانیاریەکان کە بتوانیتە لەگەڵیدا بڕواتن و ئەو سوودانەی کە لێوەگریتن بتانی بەکاریان بینیتن لەسەر خۆیان جێبەجێ بکاتن و و هەروەها سوودی بۆ دەوروبەریشی پێ بگەینیتن. بەڕێز کاک فواد زادە زۆر جار ئێمە توانین تەکنۆلۆژیا بەکار بێنین وەکو هەلێکی کار یاخود لە ڕێی تەکنۆلۆژیاوە هەلێکی کار بدۆزینەوە ئەگەر یەکەمیان بکەین چۆن بکەین ئەگەر دووەمیان بکەین دیسانەوە چۆن بەڵێ بەڵێ ڕاستی بڵێن کە بە شێوازێکی تەک بڵێن بە شێوازێکی تەقلیدی ئەگەر بمانەوێ هەلی کار بە دوو بگەڕێین کە پێشتر دەبا بچوباین بۆ نمونە بۆ شوێنەکان بمان گوتبا کە ئایا پێویستت بە هەلی کارە یاخود پێویستت بە دەستی کارە کە بتوانین یارمەتی بدەین و ببمە یەکێک لە کارمەندەکانت بەڵام تاڕادەیەک ئەو بابەتە گۆڕاوە ئێستا بتوانین چۆن بتوانین هەم لە سوودی لێوەگرین لەو تەکنەلۆژیای زانیاری کە هەیە یاخود ئەو تەکنەلۆژیانێک کە ئێستا بەردەستە زۆر جار ئاسانکاریەکی باش باشی لۆ کردینە ئاسانکاریەکەی چییە؟ بۆ نمونە لە جیاتی ئەوەی دانە بە دانە بچم بە دوان شوێکان بگەڕم بەڵام دەتوانم لێرە ئەمن لە ڕێ لە ڕێی خۆمەوە یاخود لە ماڵەوە یاخود لە هەر شوێنێک بی کە بتوانم ئەو کار و کردەوانەی خۆمی لێ پەخش بکەم و لێی بڵاوی بکەمەوە کە کەسانی تر هەمان پێویستیان بەو کە کو دەڵێ ئەو skill ە یاخود ئەو بەهرەمەندەیە کە من هەیتم بتوانن سوودی لێم بین و هەم ئەمنیش سوودی بێ بینم هەلی کاریشم بەدەست کەوی هەم خاوەن کاریش کەسی بە ئەزموون و کەسی بڵێن بە شێوازێکی professional انە کەسی وای دەستکەوێتن بتوانی سوودی پێ بدرێت بۆ هەردوو لایەن لە ڕێگای ویەوە تەکنەلۆژیای زانیاریەکان و بە تایبەتی کە بڵێن تەکنەلۆژیا ئێستا زۆر شتی کار ئاسان کە بۆ نمونە من گریمان graphic designer م یاخود programmer م یاخود هەر بوارێکی لە ژیاندا کە کاری لەسەر دەکەم دەتوانم لە ڕێگای دروستکردنی چەند پرۆفایلێکەوە لە ڕێگای ئەو کارانەی کە خۆم کردیتم شەرت نییە جاری وها کەسەکە fresh ە یعنی تازە دەرچووە دەتوانی سوودی لێ ببینیتن هەندێک کاری نمونەی کو دەڵێ دروست کاتەوە لە کاتی دروستکردنی ئەو نمونانە دەتوانی وەکو نموونەی کارەکانی خۆی دابنێ بڵێ کاکە من ئەو کارانە دەزانم خاوەن کاریش زۆر جار تەمەشا دەکاتن لە ڕێگایەوە لە زیاتی ئەوەی بڵێن شخصەکە بچی دانە بە دانە بە دوای خاوەن کارەکان گەڕێ بەڵام لە ڕێگای ئەو social media و لە ڕێگای تەکنەلۆژیاوە کار ئاسانیەکەت بۆ دەکە خاوەن کارەکان دەتوانن. ئەو کەسانە بدۆزنەوە کە کەسی شیاون و بۆ کارەکانی ئێوە بڵێن کارەکانی خۆیان گونجاوە ئەلەوەی دەگەڕێتەوە سەوەی شتێکی تکەشێ زۆر زۆر گرینگە چۆن بتانی مارکێتینگ یا خۆت بازاڕگێڕی بۆ خۆت بکەی چونکە ئێستا بمانەوێ نەمانەوێ هەموو کەسێک پێویست دەکاتن بزانی بە چ شێوازێک بازاڕگێڕی بۆ خۆی بکاتن بتوانانی هەتا خاوەن کارەکان چونکە ئێستا بڵێوین ئەڵێش منافەسە زۆر بووە چۆن بتانی کە وەکو بڵێن گڵۆپەک کە لە نێوان ئەو هەموو شخصانە بە دیار کەوی بووە بە شێوازێکی وا بیتن کە کەسێکی کە جێ متمانەی بی و کەسێکی لێهاتووی لە بواری کارەکەی خۆت بتوانی بە دیارکەی ئەوەش تەبعەن لە ڕێگای تەکنیکەکانی مارکێتینگەوە دەبیتن شێواز مارکێتینگ لۆ کارەکانی خۆت دەکەی لە بۆ خودی خۆتەوە دەکەی کە هەندە جار حاڵەتی وا هەیە کە پێ دەڵێن personal branding واتە ئەو کەسە لە چ شتێک شارەزایە لە چ بوارێک شارەزایە بتوانی هەڵکەویتن و بەهرەکانی خۆی پێشان بداتن بە هەموو چاردەورەی خۆیان هەتا بتوانن ئەو کەسانە خاوەن کارەکان کەسی شیاو بدۆزنەوە بێگومانیش ئەو کەسانەی کە بڵێین بەدوای کاردا دەگەڕێن بێگومان ئەوانیش سوود لێ ببینن بتوانن هەلی کارێکی شیاو بۆ خۆیان بدۆزنەوە. زۆر باشە کاک فواد لەوانەیە زۆرێک هەبن لە دەرچووی زانکۆ و پەیمانگاکان لە بواری تەکنەلۆژیادا لەوانەیە ماوەی چەند ساڵێک کاری نەکردبێت لە بوارەکەی خۆیدا و لە پیشەیەکی دیکە لە کارێکی دیکە لەکی کاریکەی بۆ ڕەخسابێت تا چەند گرنگە ئەو کەسەی کە دەرچووی زانکۆ و پەیمانگای لەو بەشە یاخود لەو زانستی کە هەیەی بە هەموو هەوڵ و جوودێ بکات لەو بەشەی خۆیدا هەلی کار بەدەست بێنێت. بەڵێ خۆشبەختانە شەرت نییە بڵێن ئێستا لە سەردەمی ئێستا شەرت نییە ئیلا دەبی بڵێن پسپۆڕیت لە بواری تەکنەلۆژیا هەبی یاخود لە بوارێکی کە کۆمپیوتەری هەبی کە بتانی ئەو هەلی کارێکی شیاو یاخود هەر شتێک بیتن کە بتانی بەدەست بێنێ خۆشبەختانە تەنها لە ڕێگەی لەوانەیە زۆربەمان بڵێن social media بەکاردێنین بە شێوازێکی وە لەوانەیە تەنها هەندێکمان تەنها بەس بۆ خۆشی بەکاربینن بەڵام دەتوانانی هەر هەمان تەکنیکە هەمان ئەو بابەتانەیە هەمان ئەو جوهدەیە کە لە گریمان لە social media کان سەرفی دەکەین دەتوانین هەمان شتە سوودی لێ ببینین بۆ ئەوەی بتوانین ئەو بەهرانەی خۆمانە نیشان بدەین لۆ ئەوانەی کە تازە بڵێن دەرچوونە ئەو بابەتانە دەتوانی سوود لێوەی بینی شەرت نییە تەنها بڵێن ئەزمموی کاری خۆی هەبیتن دەتوانی هەندێک نمونەی کار دروستکاتن و نمونەی جیهانیمان زۆرە دەتوانی سوودی لێ ببینین دروستی کاتەوە یا خود بڵێن خۆی لەسەروەی فێرکاتن بڵێ کە شێوازێکی وە کە من پسپۆڕیم لەو بوارە هەیە و دەشتوانم یارمەتی کەسانی بەرامبەرم بدەم لە بوارە لە ڕێگاویەوە بە شێوازێکی کو دەڵێ خۆت نیشان بدەی بتوانین سوودی لێ ببینی بەڵێ خۆی کاک فواد کەسانێکە لەوانەیە توانایەکی باشیان هەبێ یاخود داهێنانێکی باشیان هەبێت داهێنەر بن ئەمە زۆر جار لە ڤیستیڤاڵ و لە پێشانگاکانە بینیومانە ئەمە تا چەند گرنگە گرنگیان پێ بدرێت زۆر جار لەوانەیە گەنجێک داهێنانێکی بچووکی کردبێ بەڵام ئەگەر ئەم داهێنانەی گەورە بکرێت هەموو کۆمەڵگا و هەمووی ئەوانەی لە دەوروبەریدان بتوان سوود لەو داهێنانەی وەربگرن ئەمە تا چەند گرنگە بە تایبەتی لە بواری تەکنەلۆژیادا. ڕاست ڕاست دەکەی ڕاست دەکەی بەداخۆ لێرە زۆر شت هەیە دەبینین جاری وا گەنجانی زۆر زۆر بەتوانەمان هەیە وەکو جەنابت باست کرد بەڵام بەداخەوە سەنتەرێکی وامان نییە بڵێن سەنتەری توێژینەوە سەنتەرێکی وا کە بتوانین یارمەتیان بدا خۆشبەختانە ئێستا بڵێن چەند هەنگاوەک نێدراوە کە بتوانن یارمەتی ئەو گەنجانە بدرێتن خۆشببختانە بەڵام جارە هێشتا لە سەرەتایە و و پێویست دەکاتن جۆرە تەنسیقێک هەبی لە نێوان ئەو کەسانە بڵین ئەو بەهرەمەندانە و لەگەڵ ئەو دەستگایانە یاخود ئەو سنتەرانێک کە لە بواری ئەو توێژنەوە و لە بواری بەرهەمهێنانی و بەدواداچوون و لە بواری ئەوەی کە بەرەو پێشبردنی هەندێک شت هەیە لەوانەیە پێویست دەکاتن لە کو دەڵێن لە بواری level ی تا ڕادەیەک بەرز بیتن بتوانێت هەتا بڵین بەرهەمەکە یاخود ئەو کارەکە ئەنجام بدرێتن پێویست دەکات طبعا زۆر زۆر گرنگە بەڵام سەرەڕای وەش ئەگەر هاتوو ئەو شتەش نەبوو کە بڵێن ئەو support ە نەبوو بتانی گەنجەکە هەر بتوانێت بە خۆی خۆی یارمەتی خۆی بداتن دەزانم تازە تاڕادەیەک زەحمەتە بەڵام بڵێن ئەستەمیش نییە دەتوانی بیکەی بۆ نمونە ئێستا چونکە. بڵێن جیهان بوویتە کو دەڵێ وەکو دەگوترێ بوویتە گوندێکی بچووک دەتوانی سوود لە ئەزمونەکانی دەرێش وەگریتن بۆ نمونە خۆم ڕاستی زۆر جار ینی بڵێن کارەکانم لێرە دەکرد بەڵام دواتر سەبر سەبر لە ڕێگای بڵێن ئینتەرنێتەوە لە ڕێگای تەکنەلۆژیاوە توانیم پەیوەندی بە کۆمپانیاکانی جیهانیەکان بکەمەوە بۆ نمونە لە بۆ کۆمپانیای گوگل کارم کرد لە بۆ بڵێن مایکرۆسۆفت ئەوانە هەل هەموو لە ڕێگەی ئۆنلاینەوە توانیم هەندێک کاری بکەم کە زۆر جار ڕاستە لەوانەیە وەکو پێویست نەبیتن کە بتوانم زۆر زۆر سوودی لێ ببینم بەڵام کو دەڵێی هەنگاوێکی بچووکە بتوانی سەبر سەبر تا بتوانی خۆت بەرەو پێش ببەی و هەم ئەو کارانەی کە لەوانەیە ئەو بەهرانەی هەت بێ لەوانەیە بۆ ئێرە نەگونجێتن بەڵام دڵنیا بە بە سەدان کەسی دیکە هەیە پێویستی بەو بەهرەی تو هەیە پێویستی بەو بەهرەی گەنجەی هەیە کە بتوانی یارمەتی بدە بتوانی سوودێکی پێ بگەینی تەبعەن ئەوەش دەشێتەوە سەر سوودی هەر هەردوو لایەن بەڵام لێرە تەرکیزم لەسەر چییە بتوانی سوودێکی تەواوی لە تەکنەلۆژیا وەگرێ تەکنەلۆژیا تەنها ئەوە نییە بڵێن ئینتەرنێت ئەوە نییە تەنها بەس social media ی بەکاربینی و کات بەسەربردنەوە سەیری ڤیدیۆیە کورتەکان بکرێتن و کات بەسەربردن نەخێر زۆر زۆر شت هەیە دەتوانی سوودی لێ ببینی لە ڕێگای تەکنەلۆجیاوە ئەوە تەبعەن زۆر زۆر ئیستیفادە لێ دەکە بە تایبەتیش خاستان خۆشبەختانە کە ئەوە نزیکەی چەند مانگێکەوە بڵێن تقریبا تا ڕادەیەک ساڵک کە بواری زیرەکی دەستکرد زۆر زۆر بە توندی هاتیتە ناو بواری ژیانمان دەتوانی لە ڕێگای ئەو زیرەکی دەستکردە زۆر زۆر کارت ئاسانتر بکە کە پێشترێ بۆ نمونە ئەگەر بهاتباین بە بە ساڵان خەریک باین هەتا شتێکی فێر بباینە یاخود شتێکی زانیارێکمان بەدەست کردە بەڵام ئێستا لە ڕێگای زیرێکی دەست کردەوە زۆر کارەکانمان لۆ ئاسان دەکاتن و زۆر یعنی چۆن دەڵێی کارەکانمان زۆر زۆر لە بۆ بچوک دەکاتەوە و زۆر زۆر خێراشی دەکاتن بتوانین بە تایبەتی خاستان ڕووم لە گەنجەکانە خۆتان فێرە بواری زیرەکی دەستکرد بکەن هەتا سوودی لێ ببینن زیاتر. کاک فواد زادە ئەو هەڵانە چین بەسەر ئێمەیا تێپەڕەبن لە دۆزینەوەی هەلی کار لە نێو بواری تەکنۆلۆژیا و زانیاری یاخود لە تەکنۆلۆژیا و زانیاری کردن بە هەلی کار؟ جوان لێرە زۆر جار دەبینی دەبینی خاوەن کارە یاخود ئەو کەسانی کە بە دوای کاردا دەگەڕێن لەوانەیە کو دەڵێ سەرەداوێکیان نەبی نازانن چۆن کارەکان بکەن یاخود چۆن کەسی شیا بدۆزنەوە یاخود ئەو کەسێک کە بە دوای هەلی کار دەگەڕێ نازانین بە چ شێوازێک کە ئەو بڵێن ئەو بەهرەی هەیە یاخود ئەو بڵێن skill ەی هەیە بتانی پەخشی کاتنم بۆ کەسانی تکە. لێرە دەبی زۆر زۆر ئاگاداربی بە چ شێوازێک یاخود لە چ پلتفۆرمە گەڕانی بۆ دەکەی زۆر جار هەیە کەسانم بینیە گلەی ئەوە دەکەن هەلیکارێکی وایان بەدەست نەکەی ڕاستە هەلیکار زۆر زۆر کەمە بەڵام دەبێ خۆت هەوڵ لەسەر خۆت بدەی و کار لەسەر خۆت بکەی کە خاوەن کارەکە جەنابتی دیت یەکسەر بڵێن بۆ نمونە پەیوەندیت پێوە بکە بڵێن کاکە کارمان لەگەڵ دەکەم زۆر هەڵبژاردنی هەلیکارەکان یاخود هەڵبژاردنی ئەو پلتفۆرمانەیە کە هەلیکارەکانی تێدا بۆ نمونە ئەگەر بتوێت لە بواری بزنس و لە بواری ئەو کارانەی کە لە top level ن ئەوە دەتوانی باشترین بڵێن پلتفۆرم LinkedIn ە کە LinkedIn بەداخەوە تا ڕادەیەک کەمتر لێرە بەکاردێ بەڵام ئەویان هەلی کاری گەلە گەلە زۆر تێدا ڕاست دەفەرمووی ڕاست دەفەرمووی بەداخەوە ئەوەش کەچیش گەنجینەیەکە بۆ هەلی کار یعنی تەنها مەسەلەن فەیسبوک نییە یاخود تەلەگرام بی یاخود هەندێک کەناڵەکانی بڵێن بە شێواز ئەوانە زیاتر بۆ کاری تەرفیهی بەکاردێ هەندێک جارش ڕاستە تێیدا هەیە هەلی کار بەڵام وەکو اختصاص LinkedIn یەکێکە لە هەلە پلاتفۆڕمە گرنگەکان پێویست دەکاتن لەوێ بە دوای هەلی کار بکە لێوێن دەر پرۆفایلێکی وا دروست بکەی کە بەڕاستی خاوەن کارەکە بڵێن بەخۆی نمونم هەیە خۆشم بەسەرم هاتێ ڕاستی چەندجار. چەندین جار پەیوەندیم پێوە کراوە لە ڕێگای لینکدنەوە هەرچەندە خۆم زۆر active نیمە سەراحەتەن وەکو لەوێ بەڵام پرۆفایلێکم دروست کردووە شتێکی وام دروست کردووە کە ئەگەر هەر بێت و خاوەنکار خۆی پەیوەندیم پێوە دەکاتن زۆر جار خۆی پەیوەندی پێوە دەکات دەڵێ کاکە شتێکی وا هەیە پرۆژێکی وا هەیە ئایا تۆ بڵێن free بتانی پەیوەندیمان پێوە بکەی لەگەر پرۆژەیە کارمان لەگەڵ بکەی حالەتەکە وایە بەڵام گریمان لە فەیسبووکە یاخود لە ئینستاگرامە یاخود لە هەر سۆشیال میدیایەکی تکەیە کە خەڵکەکە زیاتر لە بۆ بڵێن تەرفیهی بەکاردێتن لەوانەیە زۆر زۆر کەم بیتن بە یعنی چۆن دەڵێ شتی وات بەدەست نەکەی ئەجە لێ زۆر زۆر گرینگە چ جۆرە پلتفۆرمە هەڵدەبژێری زۆر زۆر گرینگە پرۆفایلەکەت بە چ شێوازێک بی چونکە ئەو پرۆفایلەی کە دروستی دەکەی ئایا مەسەلەن وێنەی خۆت و خێزانی و برادەران و ئەو شتانەی تێدا هەبیتن لەوانەیە خاوەن کارەکە زۆر ئیهتیمام پێ نەدا بەڵام ئەگەر بێت و پرۆفایلێکی وابوو وەکو CV خۆتە لە ئۆنلاین تەمام زۆر زۆر گرینگە بتانی بە شێوازێکی وا professional انە خۆت نیشان بدەی بە شێوازێکی وا professional انە بازرگێڕی و لە بۆ خۆت بکەی بتانی هەتا خاوەن کارەکان خۆیان بەدوات بگەڕێن سەڕەڕای وەش خۆشت دەبی بەردەوام بەدویان بکەی بۆ نمونە پەیوەندی بە خاوەن کۆمپانیاکە بکەی یاخود ئەو کەسانی کە HR ە کە بتانی پەیوەندیان پێوە بکەی و بڵێن کاکە شتێکی وام هەیە ئەوە CV یەکەمە ئەوە لەو شانە شارەزامە ئایا کەستە کەسێکی واتان پێویستە ئەگەر کەسێکی واشیان پێویست نەبوو بڵێ بۆ نمونە سپاس دەکەین ئەگەر لە مستەقبل یاخود لە داهاتوو کەسێکی واتان پێویست بوو ئەوە من بکەنە لە لیستەکە سپاستان دەکەم واتە ئەگەر هەتا خۆت بکرێ نیشان بدە خۆت بکرێ شەرت نییە خۆ نیشاندانەکەت بڵێن وێنەوە ڤیدیۆی خۆت بڵاوکەوێ نا بەڵام وەکو ناو ناوەکەت جەنابت ئەو ناوە بیستراو بیتن ئەو ناوە بڵێن هەر لەو بوارەکانی خۆت بتانی هەر کەسێک کاتێک باسی ئەو بەرهەمە کرا یاخود باسی ئەو بوارە کرا چەند کەسێک هەیە لەوانەیە خۆ وەکو جەنابت ئێستا لەوانەیە باسی هەر بوارێکت لەگەڵ بکەم لەوانەیە چەند کەست لە مێشکی خۆ بیتن دەیان ناسیە خۆت گوێت لە ناوەکانیان بووە دەتوانی سوودیان لێ ببینی خۆشت وەلێ کە ببە کەسێکی وا کە بتوانی ئەگەر لە بوارەکەی خۆت هەر کاتێک ئەو بوارەکەی خۆت باس کرا بتانی ناوەکەی توش بێتە ناو ئەو لیستەی کە لە بوارەی شارەزان لەوانەیە هەندێک شتێ بڵێن کو دەڵێ ئێستا من باسی دەکەم تا ڕادەیەک گشتی بی بەڵام ئەگەر سەبر سەبر چوێ ناو مەوزوعەکە هەر کەسەکە و بتەوێ بە دوای ئەو بکەی دڵنیامە خۆت ئەو کاتی بە دیار دەکەی هەمومان هەر کەسە و خۆمان دەزانین زیاتر لە چ شارەزا خۆمان لە چ دەبینینەوە ئەوە محاولە بکە ئەوەیان بارز کە لە بۆ کەسانی بەرامبەر هەتا بزانن کە بڵێن جەنابت یاخود هەر کەسێکی گەنجێک بیتن بە دوای هەلی کاردا دەگەڕێ ئەوە لەوێ وەکی ئەو بڵێن ئەو بەهرەیە خۆی بارز کرد و نیشاندا ئەو کاتی دڵنیا بە چاردەورەی خۆشی ئەگەر ئێستاش بەرهەمەکەی نەخۆی گریمان دوای شەش مانگ دوای ساڵێک جاری وە هەبووە باوەڕکانی دوای چەندین ساڵ ئەو دوای بڵێن بەرهەمەکەی دەخۆی بەڵام چیە ئەتو لێرە خۆ ناڵێم هەتا ئەو کاتیش ئەتو دانیشە و بەبێ هیچ شت نەخێر ئەتو ئیشی خۆت بکە و کاری خۆت بکە و بۆ نمونە لە کۆمپانیایەکە یاخود لە بڵێن ڕێکخراوێکە یاخود هەر لە بوارێکی لە یاخود بە شێوازی freelance کە بە شێوازی سەربەخۆ دەتوانی کارەکان بۆ خۆت بکەی هەر لە ماڵی خۆش دەتوانی کارەکان بکەی و لە ڕێگای ئۆنلاینەوە خۆشبەختانە مادەم هەموومان ئێستا ئینتەرنێتمان هەیە و بڵێن ئامێرێکی وامان هەیە کە بتوانین کارەکانی خۆمان پێ جێبەجێ بکەین دڵنیابە هەلی کاریشت دەتوانی بەدەستکەی ناڵێم ئاسانە بەڵام ئەستەمیش نییە دەتوانی کارەکانی لە بۆ بکەی و هەتا بتوانی بەدەستی بێنی. زۆر باشە کاک فواد پێشتر باست لە زیرەکی دەستکرد کرد مەبەستت لە چیە لە سوود وەرگرتن لە زیرەکی دەستکرد بۆ بەدەستهێنانی هەلی کار و لە چ لە چ بوارێکی زیرەکی دەستکردا بەڵێ. ینی ڕێگەیەک هەیە بۆی کە گەنجێ بتوانێت هەلێکی کار بۆ خۆی مسۆگەر بکات؟ بەڵێ بەڵێ مەسەلەی زیرەکی دەستکرد ئەوەیان بەڕاستی خۆشم زۆ زۆر سوودم لێ بینیوە بۆ نمونە ئەگەر بەهات بام پێشتر کارێکم بکردبا هەر لە هەب لە بوارەکانی کە بڵین ئەو کەسە شارزای بێ لەوانەیە بە هەفتە هەتا مانگ خەریک دەبووم هەتا شتێکم دروست دەکرد یاخود هەتا شتێکم بەرهەمێکم دروست دەکرد لە ڕێگای ئەو بڵێن بەرنامە کلاسیکیانەی کە هەیە کە وجودی هەیە بەڵام خۆشبەختان لە ڕێگای زیرەکی دەستکردەوە ئێستا دەتوانی بە چەند خولەکێک بە چەند چرکەیەک جاری وا هەیە کاری مانگێکت بۆ کورت کاتەوە بە بۆ ماوەی چەند خولەکێک ئەوەیان بۆ گریمان بڵێن لە بواری دروستکردنی ڤیدیۆ باشە لەوانەیە ئەو دروستکردنە ڤیدیۆیە ئەگە بە شێوازێکی بەرنامەکی بڵێن تەقلیدیەکان بیکەی لەوانەیە هەفتەک هەتا دە ڕۆژت پێ بچێ هەتا تەنها یەک مەشهەدی دروست کەی و بتوانی ئەو ڤیدیۆی پێ دروست کەی بەڵام ئێستا خۆشبەختانە لە ڕێگای ئەو زیرەکی دەستکردەوە شتی وات لۆ دەکاتن بە پێی تەنها دەبی شارەزایت لەسەر چ هەبیتن بزوان یان بڵێ بتانی بە چ شێوازێک بزانی چۆن دەری دەبڕی گریمان مەشهدێکم دەوێتن گریمان ستۆدیۆیەکم دەوێتن بە شێوازێکی وەها حەزمەکەی وابێتن و ڕۆناچەکان و background ێک ئەوان هەم بە شێوازێکی وە تەنها بە چەند دێڕێکی نووسین دەتوانی یەکسەر بڵێن کارەکەت لە بۆ جێبەجێ بکە ئەوە لە بواری بڵێن لە بواری گرافیک و لە بواری ڤیدیۆ و لە بواری بڵێن بینراوەکان هەروەها لە بواری تێکست یاخود لە بواری ناوەڕۆک دەتوانی سوودی زۆر زۆر لێ بینی لە زیاتی ئەوەی کەسێکی بڵێن بۆ نمونە دانیشی چەندین کتێب بخینێت تا بتانی بابەتێک لەسەر بەرهەمێک بنووسی یاخود لەسەر بابەتێک بنووسی بەڵام لە ڕێگەی زیرەکی دەستکردەوە تەنها بە چەند command ێک یاخود بە چەند ئەمرکردنێک بە زیرەکی دەستکرد بابەتێک وات بۆ دەنووسی بزەبت ئەو ڕێک ئەوی کە تو دەتەوێ بۆ نمونە ئەگەر بێت و پرۆفسۆرێک دابنیشێتن بینووستەوە لەوانەیە بەو شێوازە جوانەی نەتوانی بینووسی بەو بەو خێرایەی کە زۆ زۆر گرینگە کاتەکە چکە ئێستا خۆتان ئاگادارن مەسلەی کات زۆر زۆر گرینگە چەند کات زووتر بیتن ئەوەندە باشتر و سوودی زیاتر لێ دەبینی ئەویش چ ناڵێم بۆ کات بەسەربردن نەخێر بۆ هەتا بتانی زیاتر کارەکانی خۆت بکەیت بتانی زیاتر کارەکانی بەرهەمدارتر بی لە ڕێگای تێکستەوە دەتوانی لە ڕێگای زیرەکی دەستکردەوە هەر شتێکت بوێ هەر بابەتێکت بوێ دەتوانی بۆتی دروست بکاتن و و بە خێراترین کات ئەوە کارەکانت لۆ جێبەجێ دەکاتن لە زۆر شت هەیە بۆ نمونە هەندێک شت هەیە کە ڕۆتینیاتی ژیانی خۆتە یاخود هەر لە کۆمپانیەکان شە دەتوانانی سوود لێ بێت ڕێکخراوەکانە یاخود دەستگایەکانە ئەوان سوودی لێ زۆر شتێ دەبینی کاری دووبارەیە بەڵام لە ڕێگای و زیرەکی دەستکردەوە ئەوە تەنها تۆ بەڕمەجە دەکەی بە شێوازێکی وا هەتا وە لێ بکاتن خۆی ئۆتۆماتیکی بکات و نەوەک تەنها کەسێکی بۆ تەرخان بکرێتن تەنها ئەو کارێ بکە نەخێر لە ڕێگای و زیرەکی دەستکردەوە سوودی لێ دەبین و بتوانانی بە شێوازێکی وا پرۆگرام بکرێتن هەم کارەکانی خۆش جێبەجێ بکاتن و هەم ئەو کەسێک کە پێشتر ئەو کارانەی دەکرد دەتوانی سوودی لە بۆ شتی دی لێ ببینی دەتوانێت سوودی لێ بینی لە بۆ شوێنیت کە لە بۆ جێیت کە هەمان بۆ نمونە لەوانەیە تاکە نەفەرێک بێ بەڵام شوێنی پێنج کەس بگرتەوە ئەجە لۆی لێرە ئێستا زۆ زۆ گرینگە مەسلەی کە تەکنەلۆژیا ئێستا زۆ زۆ پێشکەوتوە دەبی ئێستا پێشتر گریمان ئەگەر منافەسەمان بکرد بە لەسەر کەسێکی وا بڵین تا ڕادێک مام ناوەند هەتا کەسێکی بەرز بەڵام ئێستا لەمە دوا منافەسەکان زۆر زۆر زیاتر دەبن چونکە تو زیرەکی دەستکرد هاتیتە ناومۆزۆ بۆ نمونە خاوەن کار کەسێکی وەردەگری شارەزای لە بواری دەستکرد هەبیتن زیرەکی دەستکرد لە جیاتیەوەی ئیشی پێنج کەسی بۆ دەکاتن ڕاستە بەڵام چ بکەن یان بەداخەوە لەوانێت چوار کەسەکەی دی بڵێن چوار کەسەکەی دی ئەو کاتی لە مەترسی بن کە کارەکانی خۆیان لە دەست بدەن ئەگەر بێت و خۆیان بەرەو پێش نەبن ئەگەر خۆت بێت و سوود لە ئەو بوارەی نبینن کە تەکنەلۆژیایی نوێیە بە تایبەتیش خاستن زیرەکی دەستکرد کە نوێترین بڵێن داهێنانەکانی تەکنەلۆجیایە کە ئێستا هەیە و وجودی هەیە بتوانیت سوودی لێ ببینیتن ئێستا جەنابەت ئەگەر شارەزایت لەسەر هەبیتن گریمان لە بواری دروستکردنی ناوەڕۆکەکانی خۆتان یاخود بەرهەمەکان یاخود بابەتەکان دەتوانین زۆر زۆر سوودی لێ بینی شتی وات لەوە دەکاتن زۆر کار ئاسانی لۆ دەکە بەڵام لەوانەیە گریمان چەند ساڵێک پێش ئێستا زۆر زۆر ماندی دەبوو هەتا بتانی ئەو بەرهەمەی دروستکەی و چەندین ڕۆژ و هەفتەت پێ دەچوو هەتا بتانی ئەو بەرهەمانە دروست کرد بەڵام لە ڕێگای ئەو زیرەکی دەست کردەوە گریمان چەند command ێکی دەدەی یاخود چەند prompt ێکی دەدەی واتە prompt واتە داوای لە زیرەکی دەست کرد دەکات چیت بۆ بکاتن ئەو کاتی کارەکان زۆر زۆر و ئاسانتر دەکاتن و و زۆر زۆر لە هەمووش گرنگتر کارەکان بە خێرایی لە بۆ دەکاتن. یاخوا دەستی خۆش بێ کاک فوادزادە وابزانم. بینی خۆمان لە زیرەکی دەستکرد وامان لێکا ئیتر زۆربەمان بێ ئیش بین بەڵام پێشکەشکاریش مامۆستا گرنگیشە خۆمان فێری زیرەکی دەستکرد بکەین دەستەکانت خۆش بێ ئێمە کاتمان زۆر کەم ماوە بابەتەکەش زیاتر هەڵەگرێ ئەگەر شتێکی زۆر تایبەت هەیە پێت خۆش بێ لەم یەک خولەکە یا ویڵی سپاس دەکەین. بەڵێ بەڵێ ڕاست دەفەرمووی کاک دانیار یعنی زۆر زۆر گرینگە خۆت ئاماژت پێدا ئەگەر خۆت خۆت لێ فێر نەکەی ئەگەری هەیە من تۆ هەموو ئەوانەی کە ئێستا گوێمان لێبێن لەوانەیە کارەکانی خۆمان لە دەست بەڵام ئەگەر هاتوو خۆمان لەوەی لێ ڕاهینا و خۆمان فێر کرد دڵنیا بە ئەوەی کە زۆر زۆر ئەستەم دەبیتن دەست بەرداری وەکو جەنابتان یاخود هەر کەسێک بتن کە شارەزای لەسەر هەبیتن زۆر زۆر ئەستەم دەبیتن چونکە کارەکانت زۆرتر لە بۆ دەکا و کارەکان بە خێراتر و بە شێوازێکی لە هەمووش گرنگتر بەش گوتمان کە بە شێوازێکی خێرا و بە کوالێتێکی گەلە گەلە بەرزتر بە شێوازی کوالێتێکی بەرزتر و و هەروەها تێچووی کەمتر یعنی ئەوانە دەبی هەمووی کۆکرێتەوە بتوانین بکەن بەڵام لە هەمووی گرنگتر ڕووم لە هەموو کەسێکە ئەوەی کە گوێی لەمەیە خۆتان فێرە زیرەکی دەستکرد بکەن چونکە داهاتووە ئەگەر ئەو ڕۆژ خۆت فێر نەکەی دوو بەیانی سێ بەیانی بە مەجبوری دەبی خۆتی لێ فێرکەی هەتا بتانی بەردەوام پێ بدەی لە ژیانی خۆت. سپاس دەکەین کاک فواد زادە پسپۆری تەکنۆلۆژیا و زانیاری بە شێوازێکی ڕاستەوخۆ لە شاری هەولێر و لەگەڵمانابوو سپاس بۆ تەواوی زانیاریەکانت.